دەستپێکرد ناخۆلا کاتەپاپەیە لە یاریگەها کۆمەڵگەها بابری بە هەفتگاری دگەل ڕێکخراوە کۆمەڵگەها نافبری بە بەشداریە 12 تیمان لە ژێرناونیشانی خۆلا تەپاپەیە خۆدێژێڕازی بەشیر کۆریە. ئەف خۆل هاتە بەکردن ژلایە گەنجین کۆمەڵگەها بابیرێڤە بە مەرەما دیارکردنە ڕۆڵێ بەرچاوی خۆدێژێڕازی بەشیر کۆریە دناباجڤاکی ئێزیدیدا ژبەرک و ناڤبری بە هەر شێوەیەکی پشتەڤانی پرۆژەی گەنجان بووە. ڕێکخەر و سەرپەرشتی ڤێ خۆلێ بۆ سەما تیڤی گوت: ئەم وەک گەنجی کۆمەڵگەها بابیرێ ڕاوی بکەنە ڤێ قارەمانیە ناڤێ خۆدێژێڕازی خێرخواست بەشیر کۆریە هەروەکێ و پشتەڤانی پرۆژەی گەنجاب و کۆمەڵگەها بابیرێ ڤێ قارەمانیەدا 12 تیم پشکدار بوون تێدا و بەدەستپێکە موباراتەیە تێتە پڕێدەبرن ناف مەلعەبێدا و 12 تیم هەر 12 تیمیش ناف کۆمەڵگەها بابیرێ بخۆدا بوون هەروەکی هەردوو داکا بابیرێ مشرفێ جەگانە پشکداری تێدا کرینە. هەژی گوتنیە تیمێک جە تیمێن بەشدار بووی لە ژێر ناڤی تیمە دارجڤین یاری کریە ژبەرک و خۆدێژێڕازی بەشیر کۆریە دارجڤین بۆ زارۆکێن ئێتیم و سێوی بەکریە. ڕاستی ئەموو یاریزانێن کۆمەڵگەها بابیرێ ئەم گەلە کەیفخۆشین بە بەکردنە ڤان خۆلەیە و بۆمە جێ شانازیە کو ئەم بەشداریە ئەڤان خۆلێت یاریە تەپاپەیدا بکەین و پڕاستی تایبەتشی خۆلا کو ناڤی خۆدێژێڕازی بەشیر کۆریە هاتیە ڤەکردن ئەم بەشداری تێدا بکەین ئەم گەلە کەیفخۆشین. دەتەزانین لە بتریا گوند و کۆمەڵگەهێن ئێزدیان خۆلێن بناڤی خۆدێژێڕازی بەشیر کۆریە هاتبوو ناڤەکردن. لەوە گەنجێن ڤێ کۆمەڵگەهێ بگرنگ و فەرزانین خۆلەک بناڤی خۆدێژێڕازی بەشیر کۆریە بهێتە ڤەکردن. یاریزان و گەنجێن ڤێ کۆمەڵگەهێ پێشوازی لە ڤێ خۆلێ کردن. غەزوان غازی سەما تیڤی، کۆمەڵگەها بابیرێ.